کرکوک لە پشکی دامەزراندنی مستەڵ بێبەش دەکەن لە بەرامبەریشدا کەرکووکەکان بە بڕیارەکانی گەران و بەناڕەوای لە قەڵەم دەدەن و پێیان وایە ئامانجی بڕیارەکە لە وەزکردنی ئیدارە و ئەنجومەنی پارێزگایە هەرۆک جێگری سەرۆکی ئەنجومەنی کەرکووکیش ڕایدەگەیەنێ ئەو هاوڵاتیانەی مامەڵەی دامەزراندنیان پێشکەش کردووە ستەم و فێری زۆریان لێکراوە جارێکی دیکە حکومەتی عێراقی کەرکووکەکان لە دامەزراندن بێبەش دەکات لە نوێترین نووسراویشاندا کە ئاڕاستی ئیدارە و ئەنجومەنی پارێزگای کەرکووکیان کردووە هەر یەکە لە وەزارەتەکانی نەوت و دەرەوە و ژینگە و مافی مرۆڤ و خوێندنی باڵا و شارەوانی و دەستەکانی لێپرسینەوە و دادپەروەری و مڵکداری و تۆڕی ڕاگەیاندنی عراق ئاماژەیان بەوە کردووە لە پشتی ئەم ساڵی دامەزراندندا وەزارەتەکانیان هیچ پلەیەکی وەزیفیان بۆ کەرکووک تەرخان نەکردووە لە بەرامبەریشدا کەرکووکەکان کارێکی لەو جۆرە بەناڕەوا لە قەڵەم دەدەن و هەڵوێستی لەو جۆرەش بە مەرامی لاوازکردنی ئیدارە و ئەنجومەنی پارێزگاکەیان ناو دەبەن ئەستی ئەم بڕیاری حکومەتی عێراقی کە هەندێک لە وەزارەتەکانیان دەگرێتەوە کە گەنجانی شاری کەرکووک دامەزراندنیان دواخرایان نەکرێت بەڕاستی و هەڵوەستێکی زۆر ناخۆشە بۆ هێمێ گەنجانی شاری کەرکووک کە هەموو تێکۆشان و خوێندنمان بە فیڕۆ ئەچێت و ئەمە ئەومان بیرەخاتەوە کە وەکو حکومەتی بەعسەمان یانەوێت دامەزراندن لەم شارەیە بەس بۆ یەک قەومیەت و یەک ملەت بێ حکومەتی بەغا لە ئەساس يعني خلكان جنزاني هم ولاتا تعين كانوا مش سنة براسيس حداك سيس يعني نكرو براسي هوري يخو ما دوسة صار تعين يعني على أساس تعين بيا خارجي معاد هنا قانونا إيش تعين يعني إيش شيء كان بينا كرو إمرنا بيني إمرنا بيني إيش هم بينا كردوه بلى بو كركو إثر بوتن زارر إمرو بيني بيا كان شهادة بينو أمش سنة إيش شيء بينا كان تر دعوة كارين لحكومة بغا يعني براسي سايبم گنجانه بخشنن لا ارشونه کی کرکوک بیت عینی کن جماری کی زوری حوالاتی ل رگی انټرنیټ وا معاملې د مزندنی هم پیشکش کردوا بلان تا کی وستا هیڅ اسوی چورون نیا بو هات نوی نا وکان یان سروچ ینجمنی پایرزګی کرکوک چې با وکالت رای دګینیت او حوالات یعنی معاملې د مزندنی هم پیشکش کردوا ظلم او فل کی زوری ان لیکراوا فعلا زود یک کردو لرگه انترنت شو خوا خلقی زود تقدیم کرد لرگه انترنت شو بلام ایچ این اسوی که دست نکه ایل دامزدندن دوباره شکر نویم کرکو شاید اکی جاواز لگه شاید که اینتر سلمی که زوی لکرا لتفریخ کردن لبینی نتوکانی کردو عرب و ترکمان زیاد سر رجیم پیشو هر عربی دامزدندو کردو ترکمان لیه بش بو او چاو ناکن و دوباره با توازون یک بنوینن با بطایبتی با کردو ای با ترکمان لە ڕابردوودا تەنها نەتەوەیەک لە شاری کەرکووک هەلی دامەزراندنیان بۆ ڕەخسا بوو لە ئێستاشدا بەهۆی گەندەڵی وەزارەتەکانی عێراق بەبێ لە بەرچاوگرتنی پێکهاتەیی شارەکە چەند وەزارەتێکی حکومەتی عێراق کاراسانی دامەزراندن لە فەرمانگە و شوێنە ڕەسمیەکانی کەرکووک بۆ دەکرێت لەم ڕوانگەیەشەوە هاوڵاتیانی کەرکووک ئاماژەیان بۆ کرد بەشێک لە وەزارەتەکانی حکومەتی عێراقی هەمان سیاسەتی ڕژێمی بەعس دەرحەق بە شاری کەرکووک و ئیدارە و ئەنجومەنەکەی پەیڕەو دەکەن دریا کامران کانالی آسمانی کرکوک روش بزوی روش کرده وی تروریستی کن لزور یک لناوچه کانی عراق زیادر پردستیانن لو سوارچه دا چندین کرده وی تروریستی و رویانده و بخوای نوادهان که زبون قربانی مایکشا نکوشی کتو تا نیوان تروریستانی تاقمی قرد